هیچ ئومێدێک نییە بۆ دامەزراندن. ئەوە دیارە و کوردستان حاڵ وەزعی هیچ ئومێدێک نییە بۆ دامەزراندن. تەنها شتێکە وەڵی شەهادەیەکمان هەیە و تەواو، هیچ ئومێدێکمان نییە. وەڵی تا زۆر هەوڵمان ناوە لە ڕێ شەهادەوە بێ لە ڕشتیشەوە، بە تایبەتی کە لە ڕێ شەهادەوە بێ هیچ ئومێدێکمان نییە بۆ هەلی کار، تەنها هەوڵمان ناوە کە شەهادەیەکمان هەبێ تەواو. دەرچوونی دەرچوانی خوێندگەی زانکۆ پەیمانگاکان دوای چەند ساڵە هیچ ئەمەلێک نییە بۆ دامەزراندن، ئیلا ئەوەی چەند ساڵ تێکۆش و ڕەنجمان کردووە کە بۆ ئەوەی دامەزرێن و خوێندنەکە تەواو بکەین، بەس بەداخەوە لەم ساڵانەی کۆتاییە هیچ شتێک نەماوە بۆ دامەزراندن و هیچ ئەمەلێک نەماوە ئیلا کەرتی تایبەت نەبێت، کە کەرتی تایبەتیش زۆر زۆر کەم بۆتەوە. بۆی ئومێدیان نەماوە لەبەی دامەزران. دوای چەند ساڵ خوێندن هیچ ئەمەلێک نییە بۆ دامەزراندنیان. دوای چەند ساڵ خوێندن کە کەسێک بەواسە کە ئەمان شادی باشتر، زمانی باشتر، کەسێک بەواسە بەڵام یەکێکە ناسێ دامەزراندنەکە بۆ باشترە بێت و ئەو دامەزرێ وەک لەو یەکێکی شایستە بێت. لە ڕاستیا لە هەموو وڵاتانە خوێندن هۆکاری سەرکەوتنی هەموو کۆمەڵگایەکە، هۆکاری بەرەوپێشچوون و سەرکەوتنی هەموو کۆمەڵگەیەکە، بەڵام بەداخەوە لە وڵاتی ئێمە بەهۆی ئەو قەیرانی کە ڕووی تێکردوین زۆر گەشبین نین بە داهاتوومان، لەبەرەوەی دامەزراندن نەماوە و هەروەها تاعین بوون لە کەرتی تایبەتیشە کەمتر بۆتەوە، بۆیە.